هێزی پێشمەرگەی کوردستان و ەکەمی شە پارێزەری خاک و خەڵکی کوردستان و بە تایبەتیش ناوسەدابرێنراوەکان بووە لە ئێستاشدابوونی پێشمەگە لە خواری کەرکووک بۆ تا هەوێنی یاسای شوارامی بۆ شاری کەرکووک. هەدف لە هێزی پێشمەرگە لەم سنوورا بۆ پاراستنی کەرکووک و دەوروبەری ئەم شوێنانەیە کە هێزەکانی داعش نتوانن بێنە ناو ئەم سنوورانەوە، دڵنیاشیانەکەینەوەکە بە خوێنی خۆمان پێشمەکان بە هەموو شێوەیەک ئامادەنەکە بتوانن دیفاع لە خەڵکی کەرکووک و ئەم ناوچەیە بکەن و خەڵکی کەرکووک شایستەی ئەوەیە کە ئێمە لە هەموو پیلانێکیان لە هەموو خەڵکیەکەیان ئەوانەی دکە بە ناوی داعش و بە ناوی تیرۆریستیەوە دەیانەوێ دەست بەسەر شار و شارۆچکەکاندا بگرن، دڵنیانەکەینەوە کە هێزی پێشمەرگە بە هەموو ئامادە باشی بە چەکی باشەوە بە ئیسنادی باشەوە لەم شوێنانە و بەرگری باش و پێم وایە ڕۆژ بەڕۆژ شوێنەکانی خۆیشیان قایمەکەن و هەر ئەوەندەیە تاکیدەکەمەوەکە ئێمە لەگەر خەڵکی خۆمانی لەگە کەرکوو چین لەگەر دەوروبەرین. لە کاتێکدا پێشمەرگە لە کەرکووگەرکی پاراستنی سەنگەرەکانی لە ئاستۆدایە، هێزەکانی ئاسایش و پۆلیسی کەرکووکیش ناوشاری کەرکووک دەپارێزن. ئاسایش و پۆلیس هەرچی پاراستنی ناوشاریان گردۆدەستۆ دیارە ئێرش برادرانی پێشمەرگەن هاتین سەردانێکیانوان کرد بەردەوام هاوکاریمانەیە گۆڕینەوەی زانیاری هاوکاری هەرچیەکیان پێویست بێ ئێمە ئامادەین و هاتوین سەردانیان بکەم زانچیان پێویستە، بەڵام وەکو ناو شاری کەرکووک هیچی لێ نییە، وەزارەت پۆلیس و ئاسایش توانیانە وەزاکە هێمن بە هێمنی ڕاکرد. دوای جێژیربوونی هێزی پێشمەگە لە خواری و کەرکووک ئۆقرەی بۆ بەشێکی سەرەکی ناوچەکانی باشووری کەرکووک گەڕاوەتەوە کە لە مەوبەر بووبوونە هەشارگەی گروپە تیرۆریستیەکان. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.